الحمد لله وصلى الله تعالى وسلم وبارك على رسول الله محمد وآله المهتدين بهداه. ام درسمان درسي يازديما لتفسير سورة الرعد. لم درسمان داو مسألة قرنياني لشش آياتي بيشو وردجيرين وات آياتكاني سيودو تاسي وحوت دخينرو. مسألة يكم راقاندني أو راستية كقالتا بيكردني بي بروایان بپیغمبران صلاة و سلامي خوا لسر همویان بي نريتي چي لمي جيني بي بروایانا لبواري معامليان لقل بيغمبران و روانا كراواني خوادا كأما لآيتي جمار سيودودا خواه سبحانه وتعالى أو يخستو ترو كذا فرمي ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب. خواه سبحانه وتعالى ببيغمبري خاتم فرمي عليه الصلاة والسلام ولقد استهزئ برسل من قبلك وبيقمان قالتا بپیغمبرانێکی پێش تۆ کراوە واتە ئەی محەممەد دڵت لە خۆت دانەمێنێ پێت وابێت تۆ یەکەمین پێغەمبەری کە گاڵتەت پێکراوە بەڵکو ئەوە عادەتی بەردەوامی بێبڕوایان بۆ کە گاڵتەیان بە پێغەمبەرانی خۆیان کردووە سەڵات و سەلامی خوا لەسەر هەموویان بێ. دیارە گاڵتە پێکردن چەند شێوازێکی هەیە دەگونجێ بە قسە بێ دەگونجێ بە لاساکردنەوەی کردەیی بێ دەگونجێ بە چاو برۆژۆڵاندن بێ بە لێو لێ هەڵقرچاندن بێ لەم ڕۆژگاری ئێستای ئێمەدا شێوازەکانی گاڵتە پێکردن زۆر زیادیان کردووە کاریکاتێر دروستکردن بە فلیم یاخود بە وێنە وەکو لە ساڵانی ڕابردوودا و بەردەوام لە فەڕەنسا و لە هەندێک لە دەوڵەتانی ئیسکەندینافی و لە ئەمریکا بەرامبەر بە پێغەمبەری پایە بەرزی ئیسلام محەممەد صلی الله عليه وسلم باشترین ئینسان و سەروەری پێغەمبەران سەڵات و سەلامی خوای لەسەر بێ ئاوا بێ ئەدەبانە ڕەفتار کراوە کە هەرچۆن بێ گاڵتە پێکردن مادام عادەتی کافرانە بە گشتی عادەتێکی سووکە وەکو گوتمان پێشتریش باسم کرد مەگەر چۆن ئەگەرنا گاڵتە پێکردن نیشانە و بەڵگەی سوچی و عەقڵ سوچی و نەزانی و کەودەنی بابای گاڵتە پێکەرە. بۆیە هەرگیز پێغەمبەران عەلەیهیمو السەڵات وەسەلام ئەوەیان لە خۆیان نەوەشاندوێتەوە کە لە قورئاندا هاتووە کە خوا لەسەر زمانی ئیمانداران دەفەرمی ئین تەسخەروا منا فئینا نەسخەر منکم کەما تەسخەرون ئەگەر ئێوە گاڵتەمان پێ بکەن مەش گاڵتەتان پێ دەکەین چۆن گاڵتەمان پێ دەکەن وا پێدەچێ زیاتر مەبەست پێ قیامەت بێ کە لە قیامەتدا دیارە دوای ئەوەی کە بێ بڕوایان ئەو خەون و خەیاڵی کە بە دوای کەوتون خەیاڵ پڵاوەکانی کە بە دوای کەوتون بۆیان دەردەکەوێ هیچ نییە دەبنە گاڵتەجاری بەهەشتیان. فأمليت للذين كفروا بڕگەی دووەم خوا دەفەرمێ بۆ ئەوانەی بێبڕوان مۆڵەتم دان ئەملا لەهو واتە ڕستی بۆ درێژ کرد مۆڵەتی دا بواری دا بۆیە ئەملەیتویان بە ئەمهەلتو و ئەمدەتو و تەڕەکتو هو مدەتەن لێک داوەتەوە هەموو یانی ڕستم بۆ درێژ کرد بوارمدا دەرفەتمدا لێی گەڕام کە لێرە ئەملەیتو بەلام تەعەدای پێکراوە ئەملەیتو للذین کەفەڕوا مانای ئەمدەتو دەگەیەنێ یعنی ئەمدەتو لەهم واتە ڕستم بۆ درێژکردن ئەوەی ئەو ماتایی تێدا دانراوە کە پێ دەگوترێ قاعدە پێ دەگوترێت تەضمین
ثم أخذتهم دوایی گرت من کەمە بەس دیارە گرتن ئەخذ کینایە لە سزادان و ئازاردان و ئەشکەنجەدان تۆڵە لێسانەوە فكيف كان عقاب سزادانی من تۆڵەسانەوەی من چۆن بوو ئەلبەتە لێرەدا ئەمە بۆ سەرسوڕماندنە بۆ تعجیبە الاستفهام للتعجيب ئەو پرسیارکردنە بۆ سەرسوڕماندنە واتە سرت سوڕ بمێنی لە سزای من چۆن بوو یعنی زۆر سەخت بوو و زۆر بێڕەزا بوو و زۆر چاوەڕوان نەکراو بوو بۆ بێبڕوایەکان. مەسەلەی دووەم کە لە ئاەتی 33دا خراوەتە ڕوو بەراوردی نێوان خوا سبحانه وتعالى کە تاکە پەرستراوی بە حەقە و پەرستراوە ساختەکان و دەرخستنی پۆچی و بێنێوە ڕۆچی پەرستراوەکانی هاوبەش بە خوادانەران کە ئێمە ئەم ئاەتی ژمارە 33 لە 8 بڕگەدا شی دەکەینەوە. سەرەتا خوا سبحانه وتعالى دەفەرمێ ئەفەمەن هو قائم على كل نفس بما كسبت ئایا کەسێک کە ڕاوەستاوە بەسەر هەر نەفسێکەوە بەسەر هەر کەسێکەوە کە چی دەکا واتە چاودێر و ئاگاداری کردەوەکانیەتی ئەوەی کەوە دەستی دەهێنێ ئایا کەسێکی کە ئاوایە جا دیارە بەرامبەرەکەی یاخود وەڵامەکەی قرتێنراوە ئەفەمەن هو قائم على كل نفس بما كسبت كمن ليس كذلك وكو كسيك وايا يا وكو كما ليس كذلك وكو شتانك وايا كوانين أوان ليك داوتو زانان أي أفمن هو قائم على كل نفس بما كسبت ومن جعلوهم به شركاء سواء في استحقاق العبادة أو خوايك آقاداري هموشتك آخر پرسراو خاوەن پەروەردگار بەدیهێنەر دەبێ ئاگادار و شارەزا و مشغولخۆری پەرستەرەکانی بێ ئەوانی کە دەیپەرستن و بەندایەتی بۆ دەکەن ئاگای لێیان بێ بەسەریان ڕابگا. جاخوا دەفەرمێ ئایا زاتێک کە خوایە سبحانه وتعالى ڕاوەستا و چاودێرە بەسەر هەر کەسێکەوە کە چی دەکا و چۆن دەکا بە سیاق و قەرینە دەزانین کە مەبەست پێ ئەوەی کە ئایا وەکو ئەوە خوایەکی ئاوا سبحانه وتعالى لەوەدا کە شایستەی پەرستران و بەندایەتی بۆ کرانە وەکو شتانێک وایە کەوانین کە کراون بە هاوبەشی خوا بەتەکید نەخێر. ئەنجا دیارە القائم على الشيء الرقيب فيشمل الحفظ والإبقاء والإمداد ولتضمنه معنى الرقيب عدي بحرف علام المفيد للاستعلاء المجازي. يرى القيام على الشيء واتە بەسەر ئەو شتە ڕاگەیشت ئاگاداری بوو سەرپەرشتی کرد چاودێری کرد. دەڵێ القائم على شيء الرقيب بوو واتە چاودێر ئەو دەڵێت چاودێر بەڵام من پێم وایە ماناکەی زۆر فراوانترە هەرچەند ئەویش دەڵێت ئەو شەی ڕەقیب واتە چاودێر هەم پاراستن هەم هێشتنەوە هەم هاوکاریکردن دەگەیەنێ و لەبەر ئەوەی کە القائم على الشيء أفمن هو قائم معناي رقيبي وشاوديري قرتوتا نيوخوي بحرف على تعداي في كراوة أفمن هو قائم على كل نفس كمعناي بسر راقيشتن بالا دستي مجازي دقيني بكرتي يعني إيوه خوايك سبحانه وتعالى كأقاداري هموشتيكا أقاداري وردو درشتا بسر هموشتيك رادقا بسر هموشتيك وشاوديرا وەکو پەرستراوانێک وایە کە وانین و هیچیان لەدەست نایە بەتاکید نەخێر. ئەنجا بڕگەی دووەم وجعلوا لله شركاء واتە ئەوانە هاوبەشیان بۆ خوا جێڕان هاوبەشیان بۆ خوا دانان ئەمە واوی حالیەیە ئەی والحال أنهم جعلوا له شركاء لە حاڵێکدا کە ئەوان هاوبەشیان بۆ خوا داناون واتە لە پەرستن و بەندایەتی بۆ کردندا. بڕگەی سێم قل سموهم بڵێ ناویان بێنن واتە ناویان بێنن چێن ئەوانە چین یاخود ناویان بنێن چونکە ئەوانە بەس ناون هیچ نێوە ڕۆکیان نییە
ئەمە دوواتای هەیە قول سەموهم بڵێ ناویان بێنن یا ناویان بنێن لە کوردیدا هەردووچی لە بەرامبەر ئەو وشەیەدایە سەموهم واتە ناویان بێنن ئەگەر هەن کوا بابزانی چێ بچێن یاخود ناویان بنێن چونکە هەر ناون هیچ نێوەڕۆکیان نێکەواتە وەکو لە شوێنی کە دەفەرمێ ما تعبدون إلا أسماء سميتموها ئێوە تەنیا ناوانێک دەپەرستن کە خۆتان أنتم سميتموها أنتم آباؤكم خۆتان و باو باپیرانتان ئەو ناوانەتان لەو شتانە هەڵداوە هەر ناوی ڕوتن بڕگەی چوارەم ئەم تونەبیئونەه بما لا يعلم في الأرض یان ئایا هەواڵ بەخوا دەدەن بە شتێک کە نایزانێ لە زەویدا ئایا هەواڵی شتێکی پێدەدەن کە خوا زانیاری پێی نییە لە زەویدا جا شتێک کە خوان زانیاری پێی نەبێ دیارە نییە چونکە ئین الله بكل شيء علیم بێگومان خوا بە هەموو شتێک زانایە شتێک هەبێ و خوا نەیزانێ دیارە نییە شتێک خوا نەیزانێ دیارە معدومە نییە زانیاری خوا پەیوەست دەبێ بەو شتانەوە کە هەن یاخود دەگونجی هەبن بەڵام شتێک کە نەبێ زانیاری خوا پێوە پەیوەست نابێ دایکێک بۆی هەیە بڵێ دیوەنێ خۆ بتانە هەبوون جا ئەگەر مانگ و خۆرن ئەگەر دار و بەردن ئەگەر سادین و سەرپەرشتیاری بتەکانن ئەوانێ هەبوون بەڵام وەک پەرستراون نەبوون واتە خوا سوبحانە وتەعالا وەک پەرستراون نایان زانێ ئەگەر ناوەکو دار و بەرد و مانگ و خۆر و ئەستێرە و چی دەیان زانێ دەڵێ استفهام إنكاري توبيخي أي ما كان لكم أن تفتروا على الله فتصنعوا له شركاء فتضعوا له شركاء لم ينبئكم بوجودهم أم تنبئونه بما لا يعلم في الأرض دەڵ ئەم پرسیارکردنی نوکۆڵی لێکەرانی سەرزەرشکارانەیە واتە ئێوە بۆتان نەبوو درۆ بە ناوی خواوە هەڵبەستن و هێندێک هاوبەشانی بۆ دابنێن کە خوا هەواڵی پێ نەداون هەن شتێکیش خوا نەی فەرموو بێ هەیە دیارە نییە وەکو هاوبەش بۆ خوا نەگوەکو دار و بەرد و مانگ و خۆر و ئەستێرە و هەوە ئارزوو مار و دوو پشک و بۆق و ئەو شتانەی کە ئێستاش لەگەڵدا بێ خەڵکێکی زۆر لە کاتێکدا کە لە جادەی خوا بەیەکگرتن لادەدا و تووشی کوێرە ڕێی شیرک و بتپەرستی لێ دەیان پەرستن لە سوورەتی یونوسدا ئەمە بەو شێوەی هاتووە قل ئەتونەبیئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض بڵێ ئایا هەواڵ بەخوا دەدەن بە شتێکە نە لە ئاسمانەکان نە لە زەویدا نایزانێ واتە بوونی نییە نە لە سەرێ و نە لە خوارێ بڕگەی پێنجەم ئەم بظاهر من القول یان ئێوە هەواڵ بەخوا دەدەن هەر بە قسەیەکی ڕواڵەتی و ڕووکەشی يعني بل أتنبئونه بما لا يعلم في الأرض بل أتنبئونه بظاهر من القول بڵێ ئایا هەواڵ بەخوا دەدەن بە شتێک کە لە زەویدا نایزانێ یاخود هەر هەواڵی پێدەدەن بە شتێک ئایا هەواڵی پێدەن بە شتێک کە هەر قسەیەکی ڕواڵەتی و ڕووکەشیە ئەلبەتە لێرەدا بظاهر من القول واتە شتێکی ڕووکەشی و ڕواڵەتی ئەگەر نا مەبەست پێ ینی شتێک کە بوونێکی چەسپاوی نەبێ گەر نا مەبەست پێ شتێکی بیندراو نییە شتێکی ئاشکرا بەڵکو مەبەست پێ شتێکی ڕووکەشی و ڕواڵەتی کە نێوەڕۆکی نییە بەل زوینە للذینە کەفەڕوا مەکرهم خوا سوبحانە وتەعالە دەفەرمێ نەخێر ئەوانە هیچی وانە بەڵکو ئەوانەی بێبڕوان فێڵ و پیلانی خۆیانیان بۆ ڕازێنرایەوە مەکر المەکر ئیخفاء وەسائل الضر مەکر بریتێ لە شاردنەوەی ئامڕازەکانی زیان گەیاندن یاخود مەبەست ئەوەیە کە ئەو شیرکەی کە ڕەواجی پێدەدەن تەنیا فێڵێکە خەڵکی سادەی پێ هەڵدەخەڵەتێنن ئەنجا یەکێ بۆی هەیە بڵێ ئایا بەل زوینە بە بینامەجهول هێناوێتی بۆیان ڕازێنراوەتەوە بۆ کافرەکان ئەو فێڵ و پیلانەی خۆیانیان بۆ جوان کرا بۆیان ڕازێنراوەتەوە ئایا ڕازێنەرەوەکە چێ بە تاکید شەیطانە وەکو خوا سوبحانە وتەعالە لە شوێنی کە دەفەرمێوە زەیەنە لەهم الشەیطان ئەعمالەهم شەیطان کردەوە خراپەکانی بۆ بێبڕوایەکان ڕازاندنەوە بڕگەی حەوتەم وەصدوا عن السەبیل و لە ڕێ لادران بەلا ڕێدابران لە ڕاستە ڕێ لادران
و خوێندراویشێتەوە وەصەدوو عەنی السەبیلی واتە خەڵکیان لە ڕێلادا. هەردوو خوێندنەوەکان هاتوون. واتە دوای ئەوەی کە پیلان و فێڵی خۆیانیان بۆ ڕازێنراوی لایەن شەیتانەوە خەڵکیان لە ڕێلادا یاخود لە ڕێلادران لە ئاکامی ئەوەدا. بڕگەی هەشتەم و کۆتایی ومن یضلل الله فما له من هاد. و هەر کەسێ خوا گومڕای بکە هیچ ڕێنمایی کارێکی نییە، هیچ کەسێکی نییە دەستی بگرێ بخاتەوە سەر ڕاستەڕێ. و خوش سبحانه وتعالى وەکو چەند جاری دیکە گوتومان لە گۆترە کەس گومڕا ناکە، هەروەکو لە گۆترەش کەس هیدایەت نادا، بەڵکو خراپەکاران گومڕا دەکا. وما يضل به إلا الفاسقين ويضل الله الظالمين. و چاکەکارانیش خوا ڕێنمایی دەکا ويهدي إليه من ينيب ويهدي إليه من أناب. ئەم ئاەتە مبارەکە شەش جۆرە شێوازی گرتوونە خۆی وەکو خاوەنی التەحریر والتەنویر لە بەرجی 6 لا 453دا گوتوویەتی. یەکەم سەرزەنشتکردنیان لەسەر ئەوە کە بت و سەنەم و پەرستراوەکانی خۆیان قیاس دەکەنە سەرخوا بە قیاسکردنێکی ناتەوا و نەزانانە کە دەفەرمی ئەفەمەن هو قائم على كل نفس بما كسبت. ئەنجا دیارە وەکو گوتمان بەرامبەرەکەشی ئەوەیە كمن هو ليس كذلك. دووەم ئەوە کە خوا سبحانه وتعالى بە نەزان و نەفامیان دادەنێ کە هەندێک ناویان داناون کە نێوەڕۆکی نییە و هەندێک ناویان داناوە لەسەر هەندێشتووە کردویان بە پەرستراوی خۆیان کە دەفەرمێ بەل سەموهم قل سەموهم، بڵێ ناویان بێنن داخوات چێن یاخود ناویان بنێن چونکە هەر ناون. سێ هەڵوەشانەوەی ئەوە کە پەرستراوەکانیان پەرستراو بن بە بەڵگەی ئەوە کە خوا وەکو پەرستراو نایان زانێ ئەم تونەبیئونەه بما لا يعلم في الأرض. ئایا خەواڵ بەخوا دەدەن بە شتێک کە نایزانێ لە زەویدا، واتە نایزانێ بە سیفەتی پەرستراو. چوار ئەوە کە لافی ئەوە لێ دەدەن ئەوانە پەرستراون تەنیا قسەیە و لەگەڵ واقعدا ناگونجێ وەکو دەفەرمێ ئەم بظاهری من القول. یا ئایا هەواڵ بەخوا دەدەن بە شتێک کە هەروە قسەیکی ڕووکەشیە و هیچ حەقیقەتێکی نیە و نێوەڕۆکێکی نییە. پێنج ئەو ڕەفتارەیان خوای پەروەردگار بە فێڵ و پیلان پێناسە دەکا بەل زوئینە للذین کەفەڕوا مەکرهم، بەوانەی کە بێبڕوان پیلان و فێڵەکەیان بۆ ڕازێنرایەوە. و شەشەم ئەوە دەردەخا کە ئەوانە خەڵک لە ڕاستە ڕێلا دەدەن و خۆشیان لا ڕێدەبن وصدوا عن السبيل یا وصدوا عن السبيل. مەسەلەی سێیەم کە لە ئاەتی 34 داخراوەتە ڕوو بێبڕوایان لە ژیانی دنیادا ئازار و سزایان هەیە و هی دوا ڕۆژیشیان سەختتر و دژوارترە و هیچ پارێزەریشیان نین کە لە سزای خوا چەپاڵەیاندا و بیان پارێزێ. لهم عذاب في الحياة الدنيا. بڕگەی یەکەم ئەوانە سزای و ئازاریان بۆ هەیە لە ژیانی دنیادا. ئایا مە بەس لەو سزا و ئازارەت چییە؟ هەندێکیان لە زانایان گوتوانە بالقەتل والئەسری، بەوە کە دەکوژرێن و بەدیل دەگیرێن، بەڵام ئەوە لە ئەم ئاەتە ئەم سوورەتە لە مەکە هاتوۆتە خوار، مەگەر بڵێ خوا هەڕەشەیان لێ دەکا کە ئێوە لە مەودووە ئەگەر لەسەر و کوفر و بێبڕوایەتان بەردەوام بن لە قۆناغێکی دیکەدا کە قۆناغی مەدینەیە و جەنگ و جیهاد لەسەر موسڵمانان پێویست دەکرێت بۆ بەرگری لە خۆیان تووشی سزا و ئازار دەبن. هەندێکیان گوتویانە بالکەوارث والمەصائب، بەڵاو و گرفتاریتان بەسەردێن لە ژیانی دنیادا کافرەکان ئەوەیان هەیە. بەڵام من دەڵێم حياة الكفر عذاب وشقاء. لهم عذاب في الحياة الدنيا، بێبڕوایان لە ژیانی دنیادا سزایان بۆ هەیە، چونکە هەموو ئەو بێبڕوانە نەکوژراون و بەدیل نەگیراون و هەموو شامرز نیە بەڵایان بەسەر بێن. بەڵام هەموو کافرێک، بۆیە من ئەو واتایم لێکداوەتەوە کە لە ڕاستی لە تەفسیرەکان دەنەم بینیوە، هەموو بابایەکی بێبڕوا و خوا نەناس و دوور لە خوا لە ڕاستیدا لە ئازارێکی دەرونیدایە
لە بەرچاو لێڵیدایە تەماشای ڕابردووی خۆی دەکات تاریکی دەبینێت تەماشای داهاتوی خۆی دەکات تاریکی دەبینێت تەماشای ئێستای خۆی دەکات تاریک و لێڵی دەبینێ و ئارزوەکانی بەسەری دازاڵ دەبن شێتان بەسەری دازاڵ دەبێت لە هەموو شتێک دەترسێ وەکو پێشتر باسمان کرد لە تەفسیری ئەوەتەدا کە دەفەرمێ الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. برقي دوما العذاب الآخرة أشق وسزا آزاري دواروش دجوار ترى قرسترى زحمة ترى دل شق عليه الشيء مشقة فهو شق وشاق جمعه شواق. شق عليه الشيء مشقة فهو شق وشاق ئەو شتەی لەسەر قورس بوو دژوار بوو بە زەحمەت بوو دیارە سزای دواڕۆژ لە بەرامبەر ئەوەی دنیادا بە تاکید قورسترە زەحمەتترە دژوارترە سەختترە بەنسبەت بێبڕوایانەوە. بڕگەی سێم وما لهم من الله من واق وەلەلایەن خواوە هیچ پارێزەریان نییە. دەڵ ئەلواق تەوان من واق لە ئەسڵدا من واقی یای هەیە بەڵام لەبەرەوەی کە سەری ئاەتە و هەندێکیان واشیان خوێندوێتەوە بۆیە کە حەذف دەکرێت. دەڵ ئەلواقی الحائل دون الضر واقی واتە پەردەیە کە نایهێڵێ زیان تووشی مرۆڤ بێ کە دەفەرمێ وما لهم من الله من واق يعني من عذاب الله من واق لە سزای خوا هیچ پارێزەرێکیان نییە. دیارە ئەمەش بە بەڵگەی ئەوەی پێشێ کە پێشێ باسی ئەوە دەکا یعنی بێبڕوایان لە سزا و ئازاری خوا لە دوا ڕۆژدا کە تووشیان دێ یاخود لە دنیاشدا کە تووشیان دێ هیچ چەپاڵە دەرێک و هیچ پارێزەرێکیان نییە لە کە لە سزای خوا و لە بەڵای خوا و لەو ناڕەحەتیانی کە خوا بۆی داناون چ لە دنیادا بەهۆی کوفر و بێدینیانەوە چ لە دوا ڕۆژدا وەکو سزا هیچ پارێزەر و چەپاڵە دەرێکیان نییە. مەسەلەی چوارەم کە لە ئاەتی ژمارە 35دا و ئێمە لە 5 بڕگەدا دەهێنین پێناسەی ئاکامی باشی پارێزکاران کە بە هەشتێکی پڕجۆگە و ڕووباری میوە بەردەوام و سێبەر هەمیشەییە و پێناسەی ئاکام بێبڕوایانش بە ئاگری دۆزەخ. بڕگەی یەکەم مەثل الجنة التي وعد المتقون وێنەی ئەو بەهەشتەی کە بەڵێن دراوە بە پارێزکاران. مەثل دەگونجێ بە معنای وەصف بێ ئەی وەصف الجنة التي وعد المتقون و دەشگونجێ مەثل هەر بە معنای مەثل بێ واتە صفەتی ئەو بەهەشتە هێندە سەرسوڕهێنەرە وەکو پند وایە وەکو ئەو قسە نەستەقانەی کە بەسەردەمی خەڵکەوەن بە لە بۆنەی جۆرا جۆردا بەکاریان دێنن. أي صفتها العجيبة الشأن التي هي في الغرابة كالمثل وصف السرسر هينركي كالسيريدا وكو مثل وبندواي. قال ابن قتيبة المثل الشبه في اللغة ثم قد يصير بمعنى صورة الشيء وصفته. يقال مثلت لك كذا أي صورته ووصفته فأراد بمثل الجنة هنا صورتها وصفتها وصورتها وصفتها. فتح القدير للشوكاني برجيسي لا فرصوي سودو كالديار لابن قتيبة وهناويتي. ابن قتيبة ضل مثل بمعنى شبهه وينه لزمان ده دواي جاري واي وشي مثل بمعنى ويني اشتيك وصفة اشتيك ديت دقوتني مثلت لك كذا أي صورتها تأشتن بو وينا كردي وبوم بيناسا كردي كواتلير دا كذا فالمثل الجنة يعني وينكي ويناكي ديمنكي وشيوكي ووصفكي. جابزانين چۆنە ئەو بەهەشتەی کە بەڵێن دراوە گفت دراوە بە پارێزکاران بڕگەی دوو تەجری من تحتها الانهار یەکەمین صفەتی ئەوەیە کە ڕووباری بەژێردا دەڕۆن واتە ڕووبار بەژێر کۆشکەکاندا دەڕۆن کە لەو باغ و بێسانانەدا أكلها دائم وظلها أكل يعني مأكول
ئەوەی کە دەخورێ هی ئەو درەختانەواتە میوەکەی بەروبوومەکەی هەمیشەییە وەظیلها سێبەرەکەشی سێبەری درەختەکانیشی هەمیشەییە وەکو لە سوڕەی واقعات سیوسیا دەفەرمێت لا مەقطوعة ولا ممنوعة ئەو بەنسەب میوەکەی لا مەقطوعة واتە نابڕێ بڕدراو نییە ولا مەمنوعە و ڕێ لێ گیراویش نییە و لە دەربارەی سێبەرەکەشی دەفەرمی وەظیلی مەمدود سێبەرێکی دوور و درێژ واتە کە نابڕێتەوە اینجا دەفەرمی تیلکە عوقبە الەذینە اتەقەو ئەوە سەرنجامی چاکی ئەوانەیە کە پارێزیان کردووە ئەی عاقبەة الەذینە اتەقەو المەعاصی ومنتهى ئەمرهم سەرنجام و ئاکامی ئەوانەی کە خۆیان پاراستووە لە گوناحان جا گوناح دوو جۆرە یا شواندنی واجبانە یا شکاندنی قەدەغانە زۆر کەس وا دەزانێت گوناح هەر ئەوەیە کە ئەو شتانەی کە خوا قەدەغەی کردوون بیانکەی بەڵام پێش ئەوە گوناح بریتە لەوەی کە خوا فەرزی کردو بیچوێنی وەکو جاری کرد باسم کردووە لە ڕاستیدا ئەگەر مرۆڤ خۆی بپارێزێ لەو شتانەی کە خوا لە چواندنی ئەو شتانەی کە خوا لەسەری پێویست کردوون بە شێوەیەکی ئۆتۆماتیکی دەپارێزرێ لەو شتانێک کە خوا لێی قەدەغ کردوون بە بەڵگەی ئەو ئاەتە کە خوا دەفەرمی ئینە الصەلاة تەنها عن الفەحشاء والمنکەر بێگومان نوێژ قەدەغە دەکا خاوەنەکەی قەدەغە دەکا لە فەحشا واتە هەر قسەیەکی ناقۆڵە و منکەر هەر قسەیەکی هەر کردەوەیکی خراپ واتە لە قسە و کردەوەی خراپ خاوەنەکەی دەگێڕێتەوە کەواتە ئەگەر نوێژکەری باش بی فەرزی خوا جێبەجێکەی قەدەغەی خوا ناشتێنی و هەمیشە شەیطان لە کاتیەکدا کە ئین مرۆڤ لەخوا بێ ئاگا دەبێ دڵەکەی بێ ئاگا دەبێت غەفڵەتی بەسەردادێ لەو کاتانەدا شەیطان زەفەر بە مرۆڤ دەبات جا لە کۆتاییدا دەفەرمی وعوقبە الکافرین النار و سەرنجامی بێبڕوایانیش ئاگرە یعنی کە دەفەرمی وعوقبە الکافرین النار ليس لهم عاقبة ولا منتهى إلا ذلك هیچ سەرنجامێک و هیچ کۆتاییەکیان نییە جگە لە ئاگر کە بەتاکید مەبەست پێ ئاگری دۆزەخە خوا چەپاڵەماندا و خوا بەریت و کەڕەمی خۆی بمان پارێزی مەسەلەی پێنجەم کە لە ئاەتی ژمارە 36 وەردەگیرێ کتێب پێدراوانی پێشوو زۆر دڵخۆش دەبن بەوەی کە بۆ لای محەممەد عليه الصلاة والسلام دابەزێنراوە و هەندێک لە پێڕ و تاقمەی کافرەکانیش نکوڵی لە بەشێک لەو پەیامەی پێغمبەر دەکەن عليه الصلاة والسلام کە بریتێ لەو بەشەی کە لەگەڵ بەرژەوەندی ناشەرعیەکانیاندا تێک دەگیرێ دار ئێمە ئەم ئاەتش لە 5 بڕگەدا شی دەکەینەوە والذین ئاتەیناهم الکتاب یفرحون بما أنزل إلیک و ئەوانەی کە کتێبمان پێداون واتە پێش تۆ کتێبی ئاسمانی و کتێبی خواییان پێدراوە کە بە پلەی یەکەمە بەس پێجوولەکە و نەسڕانیەکانن و هەموو ئەوانەی دیکەی وەکوانن دوایوان یفرحون بما أنزل إلیک دڵخۆش دەبن بەوەی کە بۆ لای تۆ نێردراوەتە خوار توێژەرەوانی قورئان هەروان لێداوەتە و توانە دڵخۆش دەبن بەڵام پێشتر باسمان کرد و شتەی فەڕەح یعنی ئەو پەڕی دڵخۆشی واتە زۆر دڵخۆش دەبن خەنی دەبن شادمان دەبن زۆر بەوەی کە بۆ لای تۆ نێردراوەتە خوار ئایا مەبەست لەوانە چییە؟ یەک مەبەست پێ خاوەن کتێبەکانە بەگشتی کە زۆر دڵخۆش بوون بەوەی کە محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری چی دیکەی خوایە و هاتووە و ئەوەی کە بە پێغەمبەرانی پێشوویە بەڕاستی دەزانێ بەگشتی پێ دڵخۆش بوون چکە ماوەیەک بۆ هیچ کام لە پێغەمبەران نەهاتوون خەڵک ڕەنگە لە هەر لە ئەسلی پێغەمبەران و پەیامەکانیشان کەوت بێتە گومانەوە بەڵام بەوە کە پێغەمبەرێکی دیکەش هات عليه الصلاة والسلام و پێغەمبەرانی پێشخۆی بەڕاست دەزانێ و لە کتێبی ئەو پێغەمبەرە کۆتاییەدا کە قورئانە باسی هەموو ئەو پێغەمبەرانە دەکرێ و مەدح و سەنایان دەکرێ و ستایشیان دەکرێ و بەسەراتەکانیان دەجێڕدرێتەوە بێگومان ئەو بۆ تەمای دڵخۆش بوونیان چونکە ئەو ڕاستیانی کە لە قورئاندا هاتوون لەگەڵ ئەو ڕاستیانی کە لە کتێبەکانی ئەواندا هەن لە زۆربەیدا ئەوەی کە دەستکاری نەکراوە لە کتێبەکانی واندا تێک دەکاتەوە ئەو واتایەکی یاخود الذين
کە دەفەرمی والذین ئاتەیناهم الکتاب مەبەست پێ بڕوادارەکانیانە ئەوانەی کە بڕوایان هێناوە بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بە محەممەد کە پێغەمبەری کۆتاییەوە بە قورئان کە دوایین کتێبی خوایە دڵخۆش بوون بە پەیامی خوا بە وەحی خوا. ومن الأحزاب من ينكر بعضه ولا حزبكان حزب دیارە يعني كومل بارت ولا بارتو كومل تاقمكان أهل كفر هيانا نكوري لهنديجي دكا ليرة اللام عوض عن المضاف ومن الأحزاب يعني ومن أحزابهم لا بيرو تاقمكان يعني بيرو تاقمكان أهل كفر وأهل الشرك هيك همویان نابڵە هەندێکیان بەشێکی لێ نکوڵی لە بەشێکی دەکا. دیارە دەگونجێ لێرەدا مەبەست لە ئەحزاب ئەی ئەهل الكتاب وطرقهم من ينكر بعض القرآن مەبەست لە خاوەن کتێبەکان بێت دەشگونجێ ئەحزاب مەبەست لێ مەبەست هاوبەش بۆ خوادانەران و کافرەکان بێ بەگشتی کە من ئەوەی دۆمیانم زیاتر پێ ڕاستە واتە لە پێڕوتاقمەکانی ئەهلی کوفر بەگشتی هەیانە کە بەشێک لە قورئان نکوڵی لێ دەکا و دانی پێدانانێ ئەو بەشەشی ئەوەیەتی کە لەگەڵ بەرژەوەندەکانی ئەواندا تێک دەگیرێ لەگەڵ عەقیدە پوچەکەیاندا لەگەڵ پەرستنە بۆشەکەیاندا لەگەڵ ڕەوشتە خراپەکانیان لەگەڵ هەڵوێستە خراپەکانیان لەگەڵ کار و کەسابەتی ناشەرعیان لەگەڵ حکومڕانی ستەمکارانیاندا لەگەڵ خۆرەخکاری و گەندەڵیاندا تێک دەگیرێ دیارە ئەوەی کە لەگەڵ بەرژەوەندەکانی تێگیران و کۆڵیان لێ کردووە و دانیان پێدانێناوە. بەرگەی سێم قل ئینەما ئومیرت ئەن ئەعبود الله ولا ئوشریکە به بڵێ من تەنیا بەوە فەرمانم پێکراوە کە خوا بپەرستم و هیچ هاوبەشی بۆ دانەنێم. یعنی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لێرە فەرمانی پێکراوە کە بۆ هەردوو کۆمەڵەکە هەم ئەوانەی کە دڵخۆشن زۆر دڵخۆشن بەوەی کە بۆ لای نێردراوەتە خەوار و هەم بەوانش کە نکوڵی لە بەشێک لە پەیامەکەی دەکەن پێیان ڕابگەێنە کە ئەو تەنیا بە خوابەیەکگرتن ڕەوانە کراوە کە بە دوو شت فەرمانی پێکراوە یەکەم خوا بپەرستێ دووەم هاوبەشی بۆ پەیدا نەکا کەواتە خوابەیەکگرتن لە خۆی دابێنێتە دی. اینجا جێی سەرنجەوەی کە پێشێ فەرموویەتی ئەن ئەعبود الله دوای فەرموویەتی وەلا ئوشریکە بهی کە خوا بپەرستم و هاوبەشی بۆ دانەنێم بۆ ئەوە کە ئەگەر ئینسان خوای پەرست بەڕاستی خوای ناسی و خوای پەرست هاوبەشیشی بۆ دانانێ ئەوانە هاوبەش بۆ خوا دادەنێن کە خوا ناناسن چاک خوا ناپەرستن باش لێ حاڵی نەبوون ئەوانە تووشی شیرک و هاوبەش بۆ خوا دانان دەبن چێ لە دەرەوەی بازنەی ئەهلی ئیسلام چ لە نێو بازنەی ئەهلی ئیسلامدا وەکو لەو بارەوە بە تەفسیل لە سوورەتی یونوسدا باسێکم کرد دەربارەی لە کۆتایی سوورەتی یوسوفدا باسێکم کرد دەربارەی شیرک و هاوبەش بۆ خوادانەران. ئەنجا بەرگەی چوارەم ئیلەیهی ئەدعو و بەرگەی پێنجەم و ئیلەیهی مەئاب هەر بۆ لای ئەو بانگەواز دەکەم و ئیلەیهی مەئاب و گەڕانەوەشم هەر بۆ لای ئەوە مەئاب یاریاکەی قرتێنراوە و ئیلەیهی مەئابی دەگوترێ ئابە یەئوب و ئەو بن گەڕایەوە دەگەڕێتەوە گەڕانەوە مەئاب واتە شوێنی بۆ لاگەڕانەوە واتە شوێنی بۆ لاگەڕانەوەی من کە دەچمەوە بەردەستی هەرخوایە ئەو واتایەکی یاخود ئەو زاتەی کە من دەگەڕێمەوە بۆ لای پەشیمان دەبمەوە تەوبە دەکەم هەر خوای بەرزی مەزنە. واتە هەم دەگونجێمە بەس پێ گەڕانەوە بۆ لای خوا بێوەکو لێپاڕانەوە و پشت پێبەستن و پەنا پێبردن و بۆ لا پەشیمان بوونەوە یاخود گەڕانەوە بۆ لای خوا واتە گەڕانەوەی من سەرنجامی من تەنیا بۆ لای ئەوە. مەسەلەی شەشەم و کۆتایی پێناسەی قورئان بە حیکمەتێک کە بە زمانی عەرەبی نێردراوە و هۆشداری دانە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام کە ئەگەر شوێن ئارەزوەکانیان بکەوێ هیچ پارێزەری نابن کە لە سزای خوا چەپاڵی بدەن و سزای خوای لێ دوورخانەوە. ئەمە لە ئاەتی 37دا خراوەتە ڕوو کە ئێمە لە 3 بڕگەدا
شي دەکەینەوە بەڕگەی یەکەم وكذلك أنزلناه حكما عربيا وآوى بوشي ويا ناردو ما نتخوار حكمتك لحالك ذاك بزماني عربية وتأم قرآن ما ناردو تخوار لحالك ذاك حكمته ولحالك ذاك بزماني عربيشة البته هندێک لە زانایان وشەی حکمیان هەر بەمانای حکمڕانی و بەرنامە و حکم و قەضا لێک داوەتەوە بەڵام زیاتر وا پێدەچێمە بەس لە حکم لێرەدا حکمت بێ کە حکمەتیشمان پێشتر چەند جارێک واتا کردووە کە کورتترین پێناسەی ئەوەیە ئیصابەة الحەق علما وعملا ئەوەیە کە ئینسان لە ڕووی زانیاری و زانینەوە و لە ڕووی کارکردن و جێبەجێکردنەوە حەق بپێچێ یعنی حەق بناسێ و کاریشی پێ بکە لە هەموو ڕۆکانەوە ئەوە باشترین و کورتترین پێناسەی حکمەتە یعنی زانیاری ڕاست و دروست وە کردداری ڕێک و پێک بە پێی ئەو زانستە جا لێرەدا بۆ دەڵێن حکم بەمانای حکمەتە لە شوێنی کەشدا لە قورئاندا هاتووە لە ئاەتی ژمارە 12 سوورەتی مەڕیەم وآتەیناه الحکمە صەبیە خوای پەروەردگار باسی یەحیا دەکات دەفەرمێ وآتەیناه الحکمە صەبیە و جارێ هەر مێر منداڵ بوو کە حکمەتمان پێدا بوو کە لێرەش دەفەرمێ يعني حکما عربيا يعني خاوەن حکمەتە يعني ئەم قورئانە خاوەن حکمەتە و بزماني عربيشة عربيا حال ثانية وليست صفة لحكما إذ الحكمة لا توصف بالنسبة إلى الأمم وإنما المعنى أنه معبر عنها بالعربية إذن حصل للقرآن كمالان كمال من جهة معانيه ومقاصده وهو كونه حكما وكمال من جهة ألفاظه وهو المكني عنه بكونه عربيا أما التحرير والتنوير برجيش لا فرص وشخص ناويتي كزور جوانا ضل وشيء عربيا حكما عربيا حالي دوهمة نك صفات بو حكما يعني خوان نيبيسو بفرمي حكمتي عربي وات حكمتي كبال درت لا يقلي عرب شنك أم حكمتي الربانية أجنها عرب بخوان لجهالة نزعني دابون ولا راسيدا محمد صلى الله عليه وسلم بصفة عربي بين خوي قرآني نفرمو بلكو بصفتي پیغمبري خوابون قرآني ورقرتوا ولا راسيدا لني واقعي كومالغاي عربي دا قرآن هلا قلاوة بلكو للعين خواوة هاتوا أجنا واقعي نتوي عرب لو كاتداك محمد عليه الصلاة والسلام لنيوان دار روان كرا پێچەوانە ئەو حکمەتە بوو کە خوا ناردی و پێچەوانەی ئەو پەیامە بوو و ئەوە بوو کە 13 ساڵ هەر لە مەکە دژاتیان کرد و بوونە پەرچ و لەمپەر لە ڕێدا کەواتە دیارە واقعەکە پێچەوانەی ئەوە بووە چونکە هەندێک لە لەوانەی کە دەمارگیری عەرەبیان هەیە دەڵێن ئەوە تا خوا دەفەرمێ حکمەن عەرەبیەن کەواتە جا حکم چه بەمانای حکمڕانی بێت چه بەمانای حکمەت بێ ئەوە هی عەرەبانە میشیل عەفلەق و ئەوانە وایان گوتۆ کاتی خۆی و هەندێک لەوانش کە دژی دەمارگیری نەتەوەی دیکەیان هەیە کوردن فارسن تورکن دژی عەرەب ئەوانەی سان دەڵێن جا خۆ قورئان هی عەرەبانەوە تا خوا دەفەرمی حکمەن عەرەبیەن کە وەکو گوتم ئەوە بەهۆی نەزانیەوەیە بەهۆی نەشارەزایی لە زمانی عەرەبی چونکە عەرەبیەن صفەت نییە بۆ حکمەن بەڵکو حاڵی دووهەمە ئەم قورئانەمان وكذلك أنزلناه أو قرآن دا بزاندوه إيه لحالك ذاك حكمته ولا حالك ذاك أو حكمته بزماني عربية جا ضل چونك حكمة بالنادرة لاي جلان نتوكان بلكو ما بس ذاك أم حكمة بزماني عربي تعبيري ليكراوه كواته قرآن دو صفتي زور تواويهن يكم لروين معنى ومبستكان يوا حكمة پێناسە کراوە دوو لە ڕووی بێژە و وشەکانیەوە کە بە عەرەبی پێناسە کراوە خوای پەروەردگار لە سوورە شوعەڕا ئاەتی 192 تا 195 دەفەرمێ وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين
و ئەم قورئانە نێردراوە خواری پەروەردگاری جیهانیانە ڕوحول ئەمین گیانی ئەمیندار کە جیبریلە ناردوویێتە خوار هێناوێتە خوار بۆ سەر دڵی تۆ تاکو تۆ لە وریاکەرەوان بی بە زمانێکی عەرەبی ڕۆشن. ڕاغیبی ئەسپەهانی جێخۆیەتی ئەوەش بزانرێت کە هەر وشەی عەرەبی بۆ خۆی یعنی قسەیەکی ڕۆشن و مانا ڕۆشن و ڕاشکا و ڕوون. دەڵێ العربي الفصيح البين من الكلام يقال ما بالدار عريب أي أحد يعرب عن نفسه، وفي الحديث الثيب تعرب عن نفسها بلسانها والبكر رضاها صمتها، رواه أحمد في المسند برجي شوال فرصه ونود. حكما عربيا قيل مفصحا يحق الحق ويبطل الباطل. مفردات راغب الأصفهاني لا فرق بين صوب نجاحه. العربي واتا قسەیەکی ڕوون و پاراو دەگوترێ ما بالداری عەریبون واتە کەس لە ماڵ نییە کە قسە بکە تعبیرکە لە دەرونی خۆی و لە فەرمایت شتی پێغەمبەر داهاتوو عەلەیهی سەڵات وسەلام بێوەژن بۆ بە زمانی خۆی هەڵوێستی خۆی دەردەخا، بەڵام کەس ڕازیبوونەکەی لە بێدەنجیبوونیدا لە کاتی مارەکردندا کەواتە حکمەن عەرەبیەن گوتراوە یعنی حکمتێکە کە زۆر ڕوون و ڕاشکاوە حەق دەچەسپێنێ و باتڵ ناحەق دەپوچێنێتەوە. ئەنجا بڕگەی دووەم وەلئین اتبعت ئەهواءهم بعد ما جاءك من العلم، و ئەگەر شوێن ئارەزوەکانیان بکەوی دوای ئەوەی زانیاریت بۆ هاتووە، یعنی بە دوای ئارەزووی هاوبەش بەخوا دانەران یاخود ئارەزووی کافرەکان بکەوی دوای ئەوە کە زانیاری لەخوا بۆ هاتووە کە پەیام و وحی خوات بۆ هاتووە، ئەگەر وا بکەی ما لك من الله من ولي ولا واق، لەلایەن خواوە یاخود لە بەرامبەر سزای خوادا هیچ سەرپەرشتیارێک و هیچ پارێزەرێکت نییە. الولي النصير والواقي المدافع. ولی بە معنای یارمەتیدەر و هاوکار و سەرپەرشتیار، و واقیش بە معنای کەسی بەرگری کار. کەواتە تۆ لەلایەن خوای بەرزەوە سزا دەدرێ ئەگەر بێت و دوای ئارەزوویان کە دوای ئەوە کە لەلایەن خواوە زانیاریت بۆ هاتووە. ئەنجا ئەمە لە ڕاستیدا زیاتر بریتێ لە ناومێدکردنی هاوبەش بۆ خوا دانەرەکان لەوەدا کە تەماعیان هەبێ لەوەدا پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بچێتە سەر قسەیوان یەک، یاخود تەماعیان هەبێ لەوەدا کە خوا سوبحانەهو وتەعالە وەڵامی پێشنارەکانیان بداتەوە موعجیزەی وەکو پێغەمبەرانی پێشوو بێ. ئەمە زیاتر مەبەست ڕووی پێ لە هاوبەش بۆ خوا دانەرەکانە، هەرچەند لە ڕواڵدا ڕووی لە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام کە ئەو جۆرە تعبیرە لە قورئاندا زۆرە. لە سوورەتی یونوسدا لەوبارەوە بە تەفسیل باسمان کردووە پێشتر. لێرەشدا دێنە کۆتایی ئەم دەرسەمان. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.